قیرانی غاز بەڕۆیەکی هاوڵاتیانی دەڤەری گەرمیانی گرتووە. گرانبوونی غاز زیانێکی زۆری لە دوکاندارەکان گەیاندووە و هاوکات بۆ تەهۆکارێک بۆ ئەوەی کە بەشێک لە دوکاندارەکانی بازاڕەکە دوکانەکانیان دابخن. بریکارێکی غازیش ئاماژە بۆ ئەوە دەکا کە لە ئێستادا ئەو بەشە غازەی کە بۆ دەڤەری گەرمیان دێ بە بەراورد بە پێشووتر کەم بۆتەوە. کەمە و غاز کەمە. حسی گەرمیان کەم تیە، کورسان کەم تیە. وڵای نازانم تر. نە وەڵا. بزان بە حسەکە ما زیا بکە و غاز کەمە و دوکانی گەڵسمەیە. وەڵامە 15 سەندمان. ئەی وەڵای نییە گاگەوە داە چوار ڕۆژە سرەمان گردە بۆ غاز غاز نی. هەموو هاوڵاتیان وڵایەتر ئاخر بێزاری نازان هاوڵاتیان هیچ تەوا و ئەمە نە بێزارم بێڕادا غازیەوە 15000 نیشە. خۆتانی بین شەڕە لەسەر غازەکە. بەڕێوەبەری نەوت و کانزاکانی گەرمیان باس لە بوونی ئاسۆیەک دەکا بۆ چارەسەرکردنی ئەو قەیرانە، بەڵام کاتەکەی دیاری ناکە. بەڵێ دیارە چەند هۆکارێک یەک لەوانە لەلایەن کارگەی غازی کەرکووکەوە بە شێوەیەکی ڕۆژانە چەند تەنێک کەم کراوەتەوە، هەروەها هۆکاری دۆم بۆ ئەو سەرمەسۆڵەی کە ئێستا هەیە خواستی هاوڵاتیان بۆ غاز زیادی کردووە لە هەمان کادا ژمارەی زیادتر لە سەد کە یاڵگەی پەلەوە لە سنوورەکەی ئەوانش ڕۆژانە پێویستیان بە دابێکردنی غازی ئەمەوە کرد تا ڕاتەیەک گرفتی کەمی غاز لە سنوورەکە ڕووبدات. وە لێستا لە هەوڵدان بە هاوکاری بەڕێ سەرپەشای دەرەگەن بۆ زیادکردنی ئەو بڕە لە کارگەی غازی کەرکووکەوە لە چەند ڕۆژی داهاتوودا. هەرچەند ئێستا ئەزمێکی زۆر نییە، ڕۆژانە غاز دابە شەکرێت، بەڵام کەمێک گرفتمان هەیە و گرفتە لە ڕۆژانی داهاتوو 400 دەکرێت. ڕۆژانە پێویستمان بە 40 تەن غاز هەیە بۆ سنووری دارێگەیان، ئێستا لەو بڕە کەمێک کەمتر دێت و لە هەوڵەوەی کە زیادی بکەین بڕێک. بەر لە چەند ڕۆژێک دەرگای ئەم خواردنگەیە کراوە بوو، هاوڵاتیان لێرە نانیان دەخوارد و دەهاتنە دەر، بەڵام کەمی غاز و قەیرانی دارایی خواردنگەیی داخست. ئایا کەمی غاز و قەیران بەردەوامی دەبێ و خواردنگەکانی دیکە دادەخرێ؟ ئەگەر بێت و حکوومەت فریای هاوڵاتیان نەکەوێ، بێگومان بڵێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.